بولبولی دوری گوڵ و تووتی شەکەر شەکەنم قمری سەروی خەرامان و تەرزی چەمەنم بێنەوا و ساحب ئاوازی حەزینم بەنەوا شەمعی هەر جەمعم و پەروانەی هەر ئەنجومەنم صحبەتی قودسی و سەیری مەلەکوتم دانا بە عیلاقەی ئەم و ئەو هەمدەمی زاغ و زەغەنم لەزەتی جەنەتی ڕووم داوە بە دانەی خاڵی ئەمە ئیرسی پدەریمە بە پسەر پێدەکەنم مڵکی تەجریدی بەجێهێشت و بەهشتی دانا ئێستا گیرۆدەی خار و خەس و داس و دەوەنم بە هەوای ئابی حەیاتی دەهەنی و نۆشی لەبی خدری زیندەی سەرچاوەی چاهزەقەنم هەر سەری مشک و سەری زوڵفە قەتارەی نەفسم مالکی قافڵەی چین و خەتا و خوتەنم مەجمەعە سینە و فنجان مەم و شەربەت دەم خەلعەتی یارە کە زانیویە غەریبی وەتەنم قەندیلێوی تەڵەبی چانیە ساسرکەم مەکە نەک بەتاڵی بدوێی خەسرەوی شیرین سوخەنم وەجدی مەجنون لە پیاڵەی غەمی لەیلادایە بە خەیاڵی لەبی شیرین بێستون هەڵەکەنم شادی بێگانەیە خزمم غەمە گەرمردیشم ئەوە وارس لە حسابی حەق و گۆڕ و کەفەنم گەنجی فکرم کە لە نێو کونجی غەما دیوەتەوە مڵکی شادیم هەیە تا ساکنی بەیت الحەزەنم تیرەکەی بێخەتەرە یاری کەمانە بڕۆ حەریق گەرچاو ڕۆستەمە ئەلحەق منیش ڕۆبی تەنم